کاتێککە یووسف علی سەسلام بختانی پاکرا بە مناڵێک پاکانەی کرا ینی بە مناڵێک ئەو مناڵە کۆپەیە هاتەگو و پاکێتی حەزت ووسفی دەرخست و کاتێکە مەریەمە دایککە ئیسا سەسلامی خخوای گەورەی لەسەرم کاتێکە بختانی پیارا، ئییس عليه لە هیسلام لەسەر بەمەلۆتکەیی هاتە گۆ قسەی کرد و پاکێتی و بەڕائەتی دایکی سەمان بەڵام کاتێک کە خاتو و عئیش سەسلامی خخوای گەورەی لەسەر بێت ئەم بوختەی پکرام خی گەورە نە بە مناڵێک نە بە سەک نەبا مناڵێک لەسەر مهد نەبە پێغەمبەرێک پاکانەی نەکرد بەڵکو بە چی پاکانێک کرد بە کەلامەکەی خۆی بە قورآانەخوای گەورە تۆماری کرد بۆ ئەوی بە نەمەی و بە هەمیشەی ئە با بەتە بێنێتەوە بۆی مسلڵمانان دەسی لێوەربگرن کە هەمیشە دووڕۆکان هەمیشە و کەسانی کە دڵیان نەخۆشا هەمیشە و کەسانی کە ئەیانوێ زەفەر بە موسڵمانان و بە ناموو سوعێڵی مسلمانان بگێنن هەمیشە ئەتوانن ئەمانە دووبارە بکەنەوە. بەڵام خی گەورە پاکێتی و پاکداوێنی خاتو و عیشە و. خانەوادەی پێغممەی خواصلە الله عليهلی وسلم لە قورآە یاداشت کردەوەی مسلڵمانەن هەرکاتە بچنەوە سەر ئەماەتانە پاکیێتی و گەوری ئەم قەزیان بۆ دەرکەوێت کە چەند لە سە دڵی پێغەمەی خواصلە الله عليهلی وسلم موسڵمانەکان قرس بووە لە هەمان کاتیشا چنێک خۆراگر بوون چنێک توانیان بەرامبەر بە پلانی ئەم. نیارانە بستنەوەوە لەماوەی دابراندین دابڕینی سیحوت ڕۆژ لەوەحی لەسەر پێغمبی خواصلڵ الله و علی وسلم ئەبێچەند قورس بووێ لەسەر پێغمبەری خوا لە ماوەی سیحوت ڕۆژە کە ووحی لە ئاسسان بۆ پێغمبەری خواناایە ساڵ الله و علی وسلم پێغمەری خوا ڕاوێژش لەگەڵ صحەکاناکە ڕاوژ لەگەڵ کەس نزیکەکانە ئەکا ڕاوێژ لەگەڵ خێزانەکانێکا ڕاوێژ لەگەڵ کە ئەو کەسانە ئەکات کە لەم بابتیان. و وەلحمان کاتیشا لە سەر میین بەرەوە خۆی ڕوونکردنەوە ئەدا کە ئەفەرمێ من لە پاکێتی و لە چاکە زیاتری هیچم لە خێزان لە خێزان و خانەوادیی خۆم نبینیوە وە لەو بنەماڵێژ نەبینیوە. بۆی پێغەمەری خوا ساڵ الله و عليه وسلە موسڵمانەکان بەڕاستی لەژێر تاقیکردنەوەکی زۆر قرس و گەورەدا بوون کەلەکەدارکردن و دەستبردن بۆم، ئەیڵۆ ناموسکە یکێکە لە شتانانی کا، زۆر گەورەیە و زۆر ناخۆشە عبوو لەەکەدان و لێدان کە پلانی دووڕۆەکان و عەبدوڵای کوڕی ئەبیسەلول کە داڕێژەری ئەمفیتەیە بوو لە دوای گەڕانەوەیان لە غەزوی بنی مستەلق کاتێککە موسڵمانەکان دەرچوون بۆ غەزوی بنی مستەڵق لەگەڵ پێغمبەری خخوایا سەڵ الله و عليهلی ووسلم کاتێک کە ئەو جێشە بەڕێکەوتن بۆ غەزوی بنی مستلق ژمالەیەکی زۆر لە دووڕۆەکان لەناو سوپاکیان هەبوون. ئەم ژمارە زۆر لە دووڕۆەکان کاتێککە لەناو سوپاکایە هەبوون بۆ ئەوە نەچون